لە هەفتەی سیانزەیەمی خولی نایابی کوردستان دەربەندیخان میوانداری یانەی دهۆکی کرد. ئەنجامی یاریەکەش بە گۆڵێکی بێبەرامبەر بە سوودی یانەی خانەخوێ کۆتایی هات. گێمی یەکەم ئاستێکی مامناوەندی هەبوو. هەردوو یانە سەرکەوتوو نەبوون لە هەژاندنی گۆڵی یەکتر بە ناچاری لە کێشەی سەوزی یاریگایان بەجێهێشت. بەڵام گێمی دووەم بۆ کوڕانی هۆگر عەبدوڵڵا تەواو جیاواز بوو تا لە خولەکی 52 لە ڕێگەی کۆڕک محەممەدەوە بە گۆڵێکی گوماناوی گۆڵی پێشکەوتنی تۆمار کرد و ئەرکی یانەی دهۆکی قورستر کرد. هەرچەندە یاریزانانی میوان چەندین هێرشیان کردە سەر گۆڵی خاوەن یاریگا بە ئامانجی یەکسانکردنەوەی ئەنجامەکە، بەڵام تەواوی هەوڵەکانیان بێسوود بوو. بەو ئەنجامەش دهۆک دووەم شکستی لەسەر یەکی نووسیەوە. هاندەر یەکێ لە سەبەبەکانی بەدڵنیایەوە یعنی خراپی ئەنجامەکانە، دووهەم زۆریشی لە گەنجانمان بەڕاستیانی سەفەری دەرەوەی وڵاتیان کردو، ئەمەش تەسیراتی خۆی لەسەر هاندەران. بەس ئینشەڵا پشت بەخوای گەورە ئەگەر ئێمە لەسەر ئەم ڕیتمە بڕۆین ناو یاریگای خۆمانە خاڵن دەزەدەین، دڵنیام ئەو هاندەرە خۆشەویستانە کە زوێر بن لێمان ئەگەڕێن ناو یاریگاکان. یانەی دهۆک یعنی ئەوە دوو یاریە لەسەر یەک دێتە دۆڕاندن، یعنی یاریەکی زۆر زەحمەت بوو لە دەروی یاریگای خۆ بۆ سێ خاڵی یاریەکە هات بوون، بەس ئەنجام هەموو یاریزان موفق نەبوون و ئینشاڵڵا یاری داهاتوو باشتر دەبین. و بەس من نمونەک هەیە لەسەر تەحکیمی کوردستان ئەمڕۆ هیچ شێوەیەکی باش یعنی کاریگەرەکە زۆر خراپ لە یانەی دهۆک کرد. من یعنی حەز دەکەم پێدا چوونێک لە ئەو ناوبژیوانە بێتەکردن. بەم ئەنجامەش دەربەندیخان خاڵەکانی بۆ 16 خاڵ بەرز کردەوە و بڕیارە هەفتەی ئایندە ببێتە میوانی سەید سادق و دهۆکیش بە 16 خاڵەوە هەفتەی ئایندە لە یاریگای خۆی میوانداری ئارارات دەکات. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، دەربەندیخان.